مرۆڤ چۆن دەتوانێت هێندە دڵڕەق بێت لە کاتێکدا هەموو ژیان بەشی خۆشەویستی ناکات؟ سڵاوتان لێبێت، ڕۆژی خۆشەویستیتان پیرۆز. ئەمڕۆ 14ی دووە، ڕۆژی ڤالانتاین. هەروا باوە کە لەو ڕۆژەدا خۆشەویستان چ جای ئەوەی کە لە نێوانی کچ و کوڕێکدا بێت و لە نێوان ئەندامانی خێزان و هاوڕێ و ئەو کەسانەی کە یەکتریان خۆش دەوێت، لەو ڕۆژەدا دیاری بۆ خۆشەویستەکانیان دەبەن و خۆشەویستی خۆیان دووپات دەکەنەوە بۆ یەکتری. ئەمڕۆ لە زانکۆی لوبنانی فەڕەنسین لە نێو قوتابیانی خۆشەویست یادی ئەو ڕۆژە دەکەینەوە و لە قوتابیانمان دەپرسین ئایا خۆشەویستی تەنها لە 14ی دوودا ئێمە لە بیرمانە و یادی دەکەینەوە یاخود ژیان دەبێ هەموو ڕۆژەکانی پڕ بێ لە خۆشەویستی؟ و هەر بە بۆنەیەوە دەمەوێ باسی ڤاڵانتاینتان بۆ بکەم. ڤاڵانتاین کاتی خۆی قەشەیەک بووە لە سەردەمی کلۆدیۆسی دووەم. کلۆدیۆس کابرایەکی زاڵم و توندڕەو و خوێنڕێژ بووە و مەنعی کردووە کە ئەو کەسانەی یەکتریان خۆش دەوێت هاوسەرگیری بکەن و هەر بەو بۆنەیەوە وتویەتی ئەو کەسانەی کە ژیانی هاوسەری پێک دێنن کەسانی تەمبەڵیان لێ دەردەچێت و شەڕم بۆ ناکەن و ئامادە نین کە ژیانی خۆیان بەخت بکەن. بەڵام قەشەیەک پەیدا دەبێت کە ناوی ڤاڵانتاینە، بە دزی ئەوەوە، بە نهێنی لە نێوان کەنیسەکانەوە، کچان و کوڕان، ئەو کەسانەی کە یەکتریان خۆش دەوێت، لەسەر ڕەزامەندی خۆیان، لە پێناوی خۆشەویستیەکەیان لە یەکتری مارە دەکات و دواتر کلۆدیۆسی دووەمی زاڵم بەمە دەزانێت و ڤاڵانتاین دەکوژێت. ئەو ڕۆژە بەوە ناسرا ڕۆژی ڤالانتاین. ئێستا ئێمە لە نێو کۆلیژین لەگەڵ قوتابیانی خۆشەویست یادی ئەم ڕۆژە دەکەین و باسی خۆشەویستی دەکەین. لەگەڵمان بن. ڕۆژەکەم پێ دروست نییە. پارە خۆشەویستی ناکڕیتن. دەتوانی لە ڕۆژەکانی تکە وەک هەر وەک وتم لە ڕۆژەکانی تکە خۆشەویستی دەربڕی. پێویستە خۆشەویستی لە هەموو کاتێک لە هەموو ساتێکدا هەبێت. خۆشەویستی تەنها پەیوەست نەکراوە بە یەک ڕۆژ. خۆشەویستی لەگەڵ هاتنی ژیان و تا کۆتایی ژیانیش بەردەوام دەبێت. ئەتوو بە جەستە لەلای کەسەکەی، بەڵام بە دڵ و ڕۆح لەلایە چکەی. تۆ بەرژەوەندیت لەگەڵ من هەبوو هاتیە لای من، منیش ئەو بەرژەوەندیەی تو قبوڵ دەکەم بەو جۆرەی کە منیش پیشان دەدرێم. بەخوای ئەمن هیچم نیە لە بۆ ڤالانتاین زۆر داوای لێبوردن ئەکەم زانا گەر جەماعەتی. هیچت نیە ئەتوو؟ وەڵاهی ئەمن ڕۆژەکەم پێ دروست نیە. پێ دروست نیە. بەڵێ. یانی لە ڕووی شەرعەوە مەبەستە یاخود؟ لە ڕووی شەرعەوە ئەمن پێم دروست نیە وەکو تریش یانی ئەگەر بلێ ڕۆژی خۆشەویستیە لەوانەیە بۆ عالەم ڕۆژی خۆشەویستی بی بەس وەکو شەرع بە دینی ئیسلام ئەمن پێم دروست نیە. زۆر باشە. بەڕای جەنابت جگە لەوەی کە ئەو ڕۆژەت پێ دروست نییە، ئایا خۆشەویستی تەنها پێویستی بە یەک ڕۆژە؟ نەخێر. بۆ ئەم ڕۆژە تۆ ناکرێ ئەو ڕۆژە بکەیە پێوەر بۆ ڕۆژی خۆشەویستی، لەبەرئەوەی خۆشەویستی دەبی یانی لە گەل تەمەنتدا بڕوا، نەک هەر بۆ کاتی گەنجاتی بێ یاخود پیراتی، یانی دەبی لە گەنجاتی هەتا پیراتی بێ. بەڕای من وایە. باشە ئەوانەی کە لەو ڕۆژەدا لە ڕۆژی ڤاڵانتاین 14ی دوو یادی ڕۆژی خۆشەویستی دەکەنەوە تەنها لەو ڕۆژەدا خۆشەویستیان لەبیرە؟ بەڕای من بەلای هەندێک گەنجەوە وایە. بەڵێ. باشە خۆشەویستی چی دەگەیەنێ لەلای جەنابت؟ خۆشەویستی واتە ژیان. بەڵێ. کەواتە خۆشەویستی نەبێت ژیان نییە. بێگومان وایە بەڵام خۆشەویستی تەنها شەرت نییە بۆ کچ بێ خۆشەویستی دایک هەیە خۆشەویستی پێغەمبەر هەیە باوکمان کەس و کار هەمووی بەمانە خۆشەویستی دێ بەڵام تۆ بڵێ بەس تەنها بۆ کچێک بێ وانە بەڕێی من وایە. خۆشەویستی گشتگیرە وەکو چۆن دەڵێن مرۆڤ چۆن دەتوانێ هێندە دڵڕەق بێ لە کاتێکدا هەموو ژیان بەشی خۆشەویستی ناکات یعنی کەواتە خۆشەویستی تەنها نەبەستراوەتەوە بەوەی کە بۆ نمونە کوڕێک کچێکی خۆش بوێت یاخود بە پێچەوانەکەیەوە دەمەوێت لەو ڕۆژەدا یعنی چی بەو کەسانە دەڵێی کە خۆشەویستیت هەیە لە بۆیان؟ ئەمن لێرەوە ڕێز و خۆشەویستیم بۆ هەموو کەسوکارم هەیە زۆرم خۆشدەوێن بە تابەتی دایکم وەکو تریش من خۆشەویستم نییە ئیتر ئەو ڕۆژە لەوانە پیرۆز بێ کە لەو خۆشەویستیان هەیەوە دڵیان خۆشە بەو ڕۆژە. باشە خۆشەویستت نییە لە بەرنامەتدا نییە هەتبی؟ وەڵاهی جا قسمەتە ئەگەر هەبێ ئیشاڵڵا. هەر نەتبووە؟ نا نەمبووە الحمدللە جارێ خۆشت خۆشت حازر نەکردی لە بۆی؟ وەڵاهی جا ئەوە قسمەتە. بەس قۆناغی چەندی لە کۆلیژ؟ قۆناغی سێم. ئەمڕۆ 14ی دووە. ئەفسانەکان وا دەگێڕنەوە کە بۆ نموونە قەشەیەک هەبووە بە ناوی قەشە ڤاڵانتاین کە کچ و کوڕەکانی لە کەنیسە بە دزی کلۆدیۆسی دووەم مارە کردووە و کلۆدیۆس زانیویەتی کە ڤاڵانتاینی کوشتووە. لەو ڕۆژەوە 14ی دوو کراوە بە ڕۆژی خۆشەویستی. دەمەوێ بزانم ئێمە چی بکەین لەو ڕۆژە تاوەکو خۆشەویستیمان تەنها نەبەسترێتەوە بەو ڕۆژە؟ ژیانی خۆت ئاسایی بەڕێ بکەی. ئەوە خۆت دەڵێی قەشە. قەشە، قەشە لە کوێ؟ لە مەس، لە کەنیسەیە. سەردەمی مەسیحیەت بوو ئەو کاتە. سەردەمی مەسیحیەت بوو، بەڵام ئێمە چین؟ موسڵمانین. باشە. دەتوانی لە ڕۆژەکانی تکە وەک هەر وەک وتم لە ڕۆژەکانی تکە خۆشەویستی دەربڕی بۆ کەسانی دەوروبەر و خۆشەویستت. لە چ ڕۆژێک خۆشەویستی خۆت دەردەبڕی؟ هەموو ڕۆژێک دەتانی. لە بۆ کێ دەری دەبڕی؟ دایکە، خوشک و برایە، بابە، پێغەمبەرە، خوایە. باشە دەکرێ بزانم وەکو گەنجێک خۆشەویستی خۆت چۆن دەردەبڕی؟ بەخوای خۆشەویستی ئێستا تەمەشاکە لەلایەن زۆربەی گەنجەوە بە گوڵەکە یان نامەیەکە یان ژوان دەبەستن surprise ێکی لۆ دەکاتن مەرج نییە خۆشەویستی جاری وایە بەس لە دڵەوەیە. خۆشەویستی بە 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 زار بە قسە دەردەبڕدرێ؟ بەڵێ. چۆن؟ وەڵاهی جا کەسەکەت خۆش بێ یانی باوەڕت پێی بیتن و درۆی لەگە نەکەی و خیانەتی لێ نەکەی ئەوانە هەمووی دەگەرێتە سەر خۆشەویستی. خۆشەویستی تەنها پەیوەست نەکراوە بە یەک ڕۆژ کە چواردەی دووە دەتوانین هەموو ڕۆژێکمان بە خۆشەویستی بەڕێ بکەین. چاردەی دوو چ دەگەیەنێ لای جەنابت؟ وەڵا هیچ. ڕۆژێکی ئاساییە وەک هەموو ڕۆژەکانی دیکە. بەلێ. یانی خۆت ئامادە نەکردیە لە بۆ ڕۆژە. لە خوای بەزیاد بیت. جاران ساڵانی زوو بۆ نمونە گەنجەکانمان مەسەلەن قەمیسی سوور و ئەو ئەو جۆرە ئەو شتانەی کە لە سوور پێک هاتبوون لەبەریان دەکرد یاخود بەشێکی زۆر لە گەنجەکان گوڵێکیان بەدەستەوە بوو بەڵام وا دیارە جەنابت هیچ ئامادەکاریەکەت نەکردووە باشە. ئەو ڕۆژە بۆ من نییە بە جدی. خۆشەویستی پێویستی بە ڕۆژ و بە کات و سات هەیە؟ سوپاس سەرتا بەخێر بن من وەکو خۆم هەر ڕۆژی ڤاڵانتاین با بڵێن چاردەی دوو وەکو ڕۆژەکانی تر کە دیاری کرایە وەلو چاردەی دوو کە دیاری کرایە ڕۆژی خۆشەویستی وەکو ڕۆژی خۆشەویستی بەڵام من پێم وایە ڕۆژی خۆشەویستی لە ڕۆژەیە بەڵام خۆشەویستی وەکو بڵێن مالە نیهایە دیاری نەکرایە هەر لە بینی هەر باڵێن ڕەگەزەکان بیان ئەوەتە خێزان بیتن با بڵێن داکە باوکە بەڵام بەڕای من مالە نیهایە پێویستی بە ڕۆژێکی تایبەت نییە بەڵام ئەو ڕۆژەش دیاری کراوە شتێکی جوانیشە بەڵێ لەو ڕۆژە چیت هەیە بۆ خۆشەویستەکانت؟ لێرەوە سڵاویان لێ دەکەم پەیامەی دەگەینم پێیان خۆشم دەوێن لە سەرتاوە لە خێزانەکەمەوە دەست پێ دەکەم دایکە و باوکم خۆشەویستم بۆیان هەیە چاوین ماز دەکەم. خۆشەویستی خۆت چۆن دەربڕی ئەوڕۆ؟ وەڵاهی لەگەر هاوڕێیان و ڕەفیقانم هەرەوەتە بە سڵاوە خۆشەویستیە پەیامە باوەشگرتنە شێوەیەکی گشتی. ساڵانی زوو ماوەک پێش ئێستا بۆ نمونە داهاتی ئەو نەوعە شوێنانە کۆلیژ و شوێنە گشتیەکانیش بەشێکی زۆریان بۆ نمونە قەمیسی سوور و یان گوڵێکی سووریان بەدەستوە بوو، بەڵام لە ئێستادا هەست دەکەم ئەو ساڵ بەراورد بە ساڵەکانی پێشوو کەمتر ئەو جۆرە ڕەنگە سوورانە دەبیندرێت، هۆکارەکە چییە؟ بێگومان وەڵاهی بە شێوەیەکی گشتی کاڵ بۆتەوە، خۆشەویستی کاڵ بۆتەوە، ئەوجا هەیەکە بۆ هۆکارێک گەر بگەڕێنەوە یەک دوو ساڵ پێش ئێستا ئەو کۆرۆنا نەگریسە کاریگەری هەبوو لەسەر هەمووی تاک بە تاک بە شێوەیەکی گشتی شێویش تایبەت کاریگەری هەبوو لەسەر هەموو شتێک تر بۆیە کاڵ بۆتەوە چەند هۆکارێکە یان ئەوەتە کەسەکان وەز عزروفی دنیا بەعام تۆزەک ئالۆزە وەلو ناکرێ ئینسان خۆشەویستەکەی بشارێتەوە خۆشەویستی لە هەموو شتێک لە پێشترە کە خۆشەویستی نەما ئیتر ژیانی خۆشەویستی کاڵ بۆتەوە. چۆن وا بکەین ئەو خۆشەویستیەی کە کاڵ بۆتەوە تۆختری بکەین؟ وەڵای بەو شێوەی ئێستا هەیە لە بابرێن لە کۆمەڵگای کوردیدا بە زۆرێک کە خۆشەویستی تێکەڵاو بە بە هەندێک شتی ترەوە بۆیە قسەکەی تەواوە کاک سرەت خۆشەویستی کاڵ بۆتەوە بەڵام لەسەر مرۆڤەکانە کەوا چۆن بتوانن خۆشەویستەکە زیندوو بکەنەوە بۆ نمونە من ئەمڕۆ خۆشەویستیم بۆ خانەوادەی خۆم دووپاتەکەمەوە و هەروە ئەو هاوڕێ و دۆستانەی کەوا لە نزیکمەوەن باشە و خۆشەویستیش نە دیاریکراوە بە ڕۆژێک نە دیاریکراویشە بە کەسێک بگرە خۆشەویستی لەگەڵ هاتنی ژیان و تا کۆتایی ژیانیش بەردەوام دەبێت خۆشەویستیمان بەرامبەر سروشت خۆشەویستیمان بەرامبەر ئاڵای کوردستان خۆشەویستیمان بەرامبەر نیشتیمان کۆمەڵێک خەڵک خۆیان فیدای ئەو خاکە کرد لە خۆشەویستیەوە بوو واتە خۆشەویستی پەیوەست نەکراوە بە تاکە شخصێکەوە یاخود بە ڕۆژ و بە کات و ساتێک. بزەبت نە بە کەسێک تایبەتەوە نە بە ڕۆژێک و ساتێکی دیاریکراوەوە. جاران ئەگەر بێینە سەر خۆشەویستی نێوان دوو کەس کچ و کوڕێک جاران جۆرە خۆشەویستیەک هەبوو نە کوڕەکە لە پێناوی کچەکە هاوسەرگیری دەکرد و نە کچەکەش بە هەمان شێوە وای لێدەهات دەگەیشتنە تەمەنێک تەمەنێکی زۆریان تێدەپەڕاند و بەس لە پێناوی ئەوەی کە یەکتریان خۆش دەویست ئامادە نەبوون دەستێک بەردەن ئایا ئەو خۆشەویستیە جاران ماوە؟ بە تەئکید نەخێر. هۆکارەکەی چیە؟ وەڵاهی هۆکار گەلێک هەنە لۆ نمونە کۆمەڵگای کوردیمان کە وەکو ئەگەر بینە سەر هەندێک پرەنسیپ پرەنسیپە ئاینەکە بە تایبەتی واروەها لەسەر قسەکەی جەنابت شاعیرانی پێشتری گەلی کورد هیچ زۆربەی هەرە زۆریان خۆشەویستیان بەرامبەر ئافرەتێک وەی کردووە کەوا ببنە شاعیر واروەها هەرەوەی باسم کرد لە کۆمەڵگای کوردی پرەنسیبە ئاینەکە ناکرێ ئێمە عادات و تەقالیدی خۆمان وەکو ڕۆژئاوا لێ بکەین خۆشەویستیمان هەیە بەڵێ بەڵام باشترین خۆشەویستی ئەوەیە لە پاش زەواجەوە دەست پێ بکات نەک پێش زەواج. جەنابت هاوسەرگیریت کردووە؟ نەخێر. خۆشەویستت هەیە؟ لە ئێستادا نەخێر. پێشتر هەت بوو؟ پێشتر هەبوو بەڵێ. بەڵێ پێشتر. باشە لۆ وازت هینا؟ یان مەسەلەن یان بۆ نمونە عیلاقەتان لە بۆ لەبەر چ قەتع بوو؟ وەڵایی هۆکار یانی. باشە ئەو کاتانەی کە خۆشەویستت هەبوو خۆشەویستی خۆتت چۆن دەردەبڕی؟ بە گرنگی پێدان بەرامبەر یەکتری. بەڵێ نەک خۆشەویستی ناکرێ بەس قسە بی. لە نمونە لەگەر هاوڕێی خۆشەویستم کاک سەرەت هەر بڵێم تۆ کەسێکی نێزیکی هەتاوەکو بۆی نەسەلمێنم نە ئەویش قەناعەتی بە خۆشەویستیەکەی من دێ و نە ئەمیش دەتوانم خۆشەویستیەکەی من لۆ دەر ینی لۆ ینی ڕوون ڕوون بکەم دیار بکەم. دەمەوێ بزانم وەکو گەنجێک قسەت چییە لە ڕۆژی خۆشەویستی؟ وەڵای بەخۆی نەک چاردەی دوو خۆشە هەموو ڕۆژەک وەکو وێنەی چاردەی دوو بوویتم بتە ڕۆژی خۆشەویستی ڕۆژی ئاشتی ڕۆژی یعنی محەبەت لە نێوان هەموو ئینسانێک خۆشە خۆشەویستی لە نێوان هەموو تاکەکی ئەم کۆمەڵگەیەدا هەبێ چونکە ئەگەر خۆشەویستی نەبێ پێکەوەژیان نابێ ئەگەر خۆشەویستی نەبێ سەرکەوتن نابێ لە هەموو بوارێک ئەگەر خۆشەویستیت بۆ ئەوەی لە پێشتە نەتبێتن سەر ناکەوی. دەڵێی دەبێ هەبێ کەواتە نییە. وەڵی خۆشەویستی حەتمەن هەیە ئەدی ئەوە نیە خۆشەویستی لە بۆ ئەو خوێندنەی کە هەمانە ئێستا پەرەی پێ دەدەین ئەدی ئەوە نیە خۆشەویستی بۆ ئەو وڵاتەی کەوا تێدا دەژین قوربانی بۆ دەدەین ئەدی ئەوە نیە خۆشەویستی بۆ ئەو کاری کە لە پێشمانە دەمانەوێ ئەنجامی بدەین ئەوە هەموو خۆشەویستیە. خۆشەویستی پێویستی بە ڕۆژ و بە کات و ساتە؟ ئەوەش کاتی خۆی دێتن. بەڵێ چونکە خۆشەویستی ئەوە نییە برێی لە کاتێک هەبێتن پێویستە خۆشەویستی لە هەموو کاتێک لە هەموو ساتێکدا هەبێتن. باشە ئێمە بۆ تەنها لە چاردەی دوو لە ڕۆژی ڤاڵانتاین خۆشەویستیمان زیاتر بەبیر دێتەوە؟ وەڵاهی نازانم بەڵام خۆشە. وەکو بیدایەتی وتم خۆشە وەکو هەموو ڕۆژەکان وەکو چاردەی دوو ببتە ڕۆژی خۆشەویستی. چی بکەین تاوەکو هەموو ڕۆژەکانی ژیانمان پڕ بکەین لە خۆشەویستی؟ وەڵاهی ڕاستگۆ بین ڕاستگۆ بین ڕاستگۆ بین کەسێک بین یعنی با بڵێن ڕق و قینەمان بەرامبەر یەکدری نەبی بەوە خۆشەویستتر دەبیت. کەس ئەمڕۆ پێی گوتی خۆشم دەوێی و خۆشەویستیەکەی خۆی لە بۆ جەنابت دووبارە کردوویتەوە؟ حەتمەن. کێ بوو؟ خێزانم. بەڵێ. خێزانت پێکهێناوە چەند منداڵت هەیە؟ وەڵاهی خێزانم پێکهێناوە منداڵێکیشم هەیە. تەمەنیان درێژ بی ئیشاڵڵا خوا لێکتان نەکا. خێزانت بە خۆشەویستی پێکهێنا؟ بەڵێ بەڵێ. چەند ساڵ یەکتریتان خۆشویست؟ وەڵاهی. سێ ساڵ خۆش یەکدریمان خۆشویست سێ ساڵیشە هاوسەرمان. باشە کەس مانع نەبوو لەوەی کە ئەتوو جەنابت بۆ نمونە خێزانی خۆت خۆش دەوێ لێ نەگەڕێ لە بۆ توو بی یاخود ئەتوو بە هەمان شێوە؟ حەتمەن بەخۆی ئەو شتانە هەر دەبیتن مەسەلەن یەکێک مەوانع دەبیتن یان ڕێگر دەبیتن لە بەرامبەر ئەوەی کە تۆ شتێک بکەیت بەڵام الحمدللە ئەو شتانەش بە سوک و ئاسانی تێپەڕی سوپاس بۆ خێزانەکەم سوپاس بۆ دایک و باوکم کەوا نەیانێشت هەست بەو شتە بکەم کەوا کاریگەری سەر من هەبێتن. باشە سێ ساڵ خۆشەویستی زۆرە پرسیارێکم لە سەبارەت بەو سێ ساڵە بە ماوە بۆ دروست بوو لەسەر ماوە ئێستادا دەبینی خۆشەویستیەکان بەشێکی زۆریان کورتخایەنە ئایا هۆکاری ئەوە چییە؟ جاران جێمان لێ دەبوو کەسێک دە ساڵ 15 ساڵ کەسێکی خۆشویستووە بەڵام لە ئێستادا دەبینین ئەگەر بگاتە ساڵێک خۆشەویستیەکە بە خۆشی دەست پێ دەکات بەڵام بە ناخۆشی کۆتایی پێ خۆی خۆشەویستی ئێستاکە لە ناخەوە نییە، زۆربەی زۆری سەتانۆوەتی ئاشق بوون و خۆشەویستی ئێستا لە ناخەوە نییە، تەنها بە ڕواڵەتە بەو شێوەیە کە دەیبینی، ئا شێوەی خۆشەویستی ڕوخساری دەبی، بەڵام ئەو ماوەیەی کەوا خۆشەویست بووی لەگەڵی بەرامبەر یەکدی سار دەبن، چونکە ئەو شێوەی ئەو شکلەیە هەموو کات بەرامبەرتە، بەڵام گەر خۆشەویستی لە دڵەوە بێتن هەرگیز باوەڕ ناکەم لێکدری بێزار بن. خۆشەویستی کاڵ بۆتەوە ئەوجا هەیەکە بۆ هۆکارێک. باشترین خۆشەویستی ئەوەیە لە پاش زەواجەوە دەست پێ بکات نەک پێش زەواج. وەفات بۆ ئەو کەسە هەبێ کە ئینتیمات بۆی هەبێ. سەتا نۆوەتی ئاشق بوون و خۆشەویستی ئێستا لە ناخەوە نییە. هەموو ڕۆژێک دەبی خۆشەویستی و سۆز و محەبەت بەڕێ بکەی. دەمەوێت لە جەنابت بپرسم وەکو گەنجێک ئایا خۆشەویستی ئەگەر بسوڕێی بمبورە پێویستی بە ڕۆژ و بە کات و سات هەیە؟ ناوەڵا هەموو هەر سات و وەخت و ڕۆژێک بیتن ئەوە دەتوانی خۆشەویستی بۆ کەسی بەرامبەرت دەرببڕی شەرت نیە ئەو کەسە کە ڕەگەزی بەرامبەر بیتن مەسەلەن دەتوانی خۆشەویستی بۆ دایکت بۆ هاوڕێکەت یان بۆ منداڵەکانت یان بۆ ئەو کەسێک کە خۆشت دەوێ خۆشەویستی شتەکی گەورەیە ینی گرینگە لە ژیانمان بێ خۆشەویستی ژیانیش ناکرێ. زۆر باشە ئێستادا دەبینین کەسانێک هەن تەنها خۆشەویستی لەو فۆرمەدا دەبیننەوە کە لە نێوانی کچ و کوڕێکدا بێ ئایا خۆشەویستی تەنها ئەوەیە کە لە نێوانی کچ و کوڕێکدا هەبێ؟ نەخێر نەخێر شتی وا نییە ئێستا ئێمە بۆ نمونە لە ناو خێزاندا خۆشەویستی لە نێوان ئەندامانی خێزاندا هەیە یان منداڵ بۆ دایکی دایک بۆ منداڵەکەی ئەوەش کە ینی ماوەکەی دیاری نەکرایە ینی برێی تەنیا لە یەک ڕۆژدا خۆشەویستی هەبیتن ئەوە یانی شتەکی عامە ژیانیش بەخۆی هەمووی دەبێ بە خۆشەویستی بڕواتن. ئەو ژیانەی کە خۆشەویستی تێدا نەبێ لە لای جەنابت چییە؟ وەڵاهی گرینگ نییە بەڵێ. دەبینین لە ئێستادا خۆشەویستی کاڵ بۆتەوە ها بۆ نمونە لە ڕۆژێکدا جێی دەکرێتەوە ئەویش هەر ئەو ڕۆژە خۆشەویستیمان لەبیرە کە چاردەی دوو دێ یعنی وا دەزانین کە تەنها دەبێ ئەو ڕۆژە یەکتریمان خۆش بوێ ئەو خۆشەویستیەی جاران کە لە نێوان کەسەکانی خێزان و بۆ نمونە ڕەگەزی بەرامبەر و لە نێوانی دوو برادەر دوو هاوڕێ بۆ نمونە دوو کچ دوو کوڕ کاڵ بۆتەوە هۆکارەکەی چیە کاڵ بۆتەوە چی بکەین تاوەکو ئەو خۆشەویستیە کاڵەی کە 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 ئێستادا کاڵە تۆختری بکەین و خۆشەویستی خۆمان زیاتر دەرببڕین بۆ کەسەکانی دەوروبەرمان. بەڵێ ئەوەش یانی زۆربەی کاتەکان دەگەڕێتەوە بۆ ئەو کەسەی کە یانی بە غەڵەت لەو شتەی گەیشتیە بۆ نمونە ئێستا ئەگەر ئەمن کەسەکەم خۆش بوێت پێویستە کە پێی بڵێم خۆشم دەوێی یانی خۆشەویستی خۆمی بۆ دەرببڕم لەوانەیە ئەو کەسە نەزانی کە ئەمن چ هەستەکم هەیە یان خۆشەویستیم هەیە لۆی یان نا. بەڵێ. باشە خۆشەویستی بە قسە دەردەبڕدرێ یاخود بۆ نمونە شتی تری لە پشتەوەیە؟ بەڵێ شەرت نییە زۆر کەس هەیە خۆشەویستی بە قسە دەرنابڕێ تەن یانی دەتوانی بە ئەنجامدانی کارێک خۆش کارە چییە؟ چۆ بۆ نمونە چۆن خۆشەویستی خۆت دەردەبڕی جەنابت کارەکە چییە کە دەیکەی ئەو کەسێک کە لە بەرامبەرتە جا هەر ڕەگەزێک بێ لەوە تێدەگا کە جەنابت ئەوت خۆش دەوێت؟ بەڵێ دەتوانین بە شتێکی بچووک گرینگی پێدانێک یان ئەحواڵ پرسینێک تەلەفۆن کردنێک یان مەسجەکی بۆ بکەی بۆی بنووسی خۆشم دەوێی یان لە زۆر یانی شت شتی بەسیتی ڕۆژانە کە دەتوانی یارمەتی بدەی ئەوەش کەسی بەرامبەر یانی لە تێدەگا کە ئەتوو یانی حسابەکی لۆ دەکەی و کە کەسەکی گرینگە لە لای تو خۆشت دەوێ. باشە خۆشەویستی لە ئێستادا بۆ نمونە جاران گوێبیستی هەندێک چیڕۆک دەبووین کەسێک کەسێکی خۆش ویست تەمەنێک دە ساڵ 15 ساڵ بەڵام لە ئێستادا دەبینین بە تایبەت خۆشەویستی لە نێوانی کچ و کوڕێک تەمەنەکەی زۆر کورتە سەرەتا بە بە خۆشەویستی دەست پێ دەکات بەڵام لە کۆتاییەکەیدا کۆتاییەکی ناخۆشی دەبێت ئایا هۆکاری ئەو جۆرە خۆشەویستیە چییە؟ بەڵێ وەڵاهی ئێستا بەخۆی جیل بە جیل سەردەم بە سەردەم دەگۆڕێ ئەوەش بەپێی کەسەکان و گەنجەکان ینی ڕێکەتە ئێستا ینی جاران ئینتەرنێت نەبوو کەسەکە کەسێکی خۆش دەویست یعنی هەتا چاوپێکەوتنە چی دادەنا وەختەکی زۆری دەویست یان دەبینی ئێستا هەر مۆبایلەکە لە ناو دەستتدایە کە لەگەر خۆشەویستترین کەسیشت دابنیشی ئەوە حساب کە ئەتوو لەو کەسەی بە دوور کەتیەوە یعنی ئەگە بڵێین زەرەرەکی تەکنەلۆجیای ئەوەیە کە ئەتوو بە جەستە لە لای کەسەکەی بەڵام بە دڵ و ڕۆح لە لایە چکەی ئەوەش دەگەڕێتەوە یعنی بۆ سەر ئەوەی کە. مەبەستت لەوەیە کە تەکنەلۆژیاش دەوری هەیە لەوەی کە ساردوسڕی کەوتۆتە ناو خۆشەویستیەوە. بەڵێ بۆ نموونە جاران قوربانیان دەدا تا بەیەکتر دەگەیشتن ئەگەر دوو کەس یەکتری خۆش ویستبا بەڵام ئێستا ئەوە نەما یعنی تەمشای ئەو حەڵقە تورکی و شتانەش دەکەن کە چەند مەرج و شتەکی ئەکا ئەو شتانە یعنی لە فلیمەکاندا هەیە لە ژیانی ڕاستەقینەی خۆماندا نییە کە فلیمەکانیش ڕاستەقینە نینە هەموویان سیناریۆ و نووسینەوەی کەسەکن کە ئەوەش دوورە لە واقع. باشە کەسەکانی ئێستا خۆشەویستەکانی ئێستا تەقلیدی دراما تورکی و بیانیەکان دەکەنەوە لە خۆشەویستی؟ بەڵێ زۆربەی وەخت. تەکنەلۆجیاش بوویتە هۆی خەمۆکی بۆ تاکەکان و گەنجەکانمان. خۆشەویستی تەنها پێویستی بە کات و ساتێک هەیە یاخود هەموو ژیانمان دەبێ پڕ بێ لە خۆشەویستی؟ هەموو ژیانمان دەبێ پڕ بێ لە خۆشەویستی و خۆشەویستیش تەنها لە بۆ کچ و کوڕی نییە، خۆشەویستی داک هەیە، خۆشەویستی باب هەیە یان دوو برادەر دەتوانن خۆشەویستی خۆیان لە یەکتری دەرببڕن شەرت نییە ئیلا. مەسەلەن لە نێوانی کچ و کوڕێک بێت. باشە کەسانێک هەن خۆشەویستی تەنها لەو فۆرمەدا دەبیننەوە کە دەبێ کچێک کوڕێکی خۆش بوێ یاخود کوڕێک کچێکی خۆش بوێ ئایا خۆشەویستی بۆ تەنها لەو ڕووەوە دەبیندرێت لە لای کۆمەڵگای ئێمە؟ چونکە کۆمەڵگای ئێمە بڕێک داخراوە یانی داک و باب هەندێک داک و باب هەنە ناتوان خۆشەویستی خۆیان لە بۆ منداڵەکانیان بە جوانی دەرببڕن هەر ئەوە کرایە کە مەسەلەن کوڕە کچەکی خۆش بوێتن نەک مەسەلەن بڵێن وەڵا ئێستا بابەک بە خۆشەویستی خۆی لە بۆ منداڵەکەی دەربڕی یان لۆ هاوسەرەکەی دەرببڕی کو بلێ شتێکی عەیبە لە ناو کۆمەڵگەی مە کە خۆشەویستی خۆ دەرببڕی لەوانەیە من بم یان بە خۆشت شەرم بکەین کە خۆشەویستی خۆم ئەمە مەسەلەن لە بۆ بابم دەرببڕم یان ئەتوو لە بۆ داکت دەرببڕی. باشە ئەو ڕۆژە دیاری کراوە بە ڕۆژی خۆشەویستی ئێمە تەنها بۆ لەو ڕۆژەدا خۆشەویستیمان لەبیرە؟ ئەوە ڕۆژە کە دیاری کرایە بەس یانی نابێت هەر تەنیا ئەو ڕۆژەی لە بۆ خۆشەویستی دابنێی هەموو ڕۆژێک دەبی خۆشەویستی و سۆز و محەبەت بەڕێ بکەی. ژیانێک بەبێ خۆشەویستی لەلای جەنابت وەکو گەنجێک ماناکەی چیە؟ هیچ مانایەک ناگەین لەلای من چونکە خۆشەویستی شتێکی جوانە پیرۆزە یانی دەبی هەموو ڕۆژێکمان هەر بە خۆشەویستی و شادومانی بەڕێ بکەین. ئەو خۆشەویستیەی جاران ماوە یاخود ئێستا ئەویش بۆ بە بەرژەوەندی؟ تاڕادەیەک بوویتە بەرژەوەندی لەلای زۆربەی کەس. بەرژەوەندیەکان چین؟ لەوانەیە مەعنەوی بەرژەوەندی مادیە زیاتر مەعنەوی و مادیشە ئا بەس مادیەکەی زیاترە. مادیەکەی چۆنە دەتوانی بۆم باس بکەی؟ مادی ئێستا مەسەلەن کوڕە کچەکی خۆش بێ یان کچە کوڕەکی خۆش بێتن کچەکە لەوانەیە ئەو کوڕی خۆش بێ لە بۆ پارەی خۆشی بوێتن لە بۆ پارە بەڵێ ئەنی ئەوەیە کە لە پێناو بەرژەوەندیە بەس ئێستا مەسەلەن کوڕەکی فەقیر بتن زۆربەی کەس ینی هەر ئاوڕیشی لێ ناداتەوە. یانی کوڕی فەقیر لەبەروی کە پارەی نییە کچەکان ئاوڕی لێ نادەنەوە؟ زۆربەی کچەکان بەڵێ تاڕادەیەک بەڵێ. جەنابت کچی ڕەنگە هەستت بەو بەو جۆرە بابەتانە کردبێت ئەی باشە ئەو کوڕەش خاوەنی دڵێکە حەزەکا کەسێکی خۆش بوێت بەس لەبەرئەوەی هەژارە ناتوانێ بۆ نمونە کچێک بە خۆشەویستی بێنێت؟ زۆر جار جێمان لێ دەبیتن کە کوڕەکە لەبەر هەژاری ئەو کچە وازی لێ هینایە. چوە شوی بە کوڕێکی دەوڵەمەند کردیە لە پێناو پارەی وازی لە خۆشەویستیەکەی هینایە کە لەوانەیە ئەو خۆشەویستیەی ئەو کوڕە دەوڵەمەندەی وەکو خۆشەویستی کوڕە هەژارەکەی نەبووبیتن لە بۆی بە جیدی هەر وازی لێ هینایە لە پێناو. ئەی ئەو کوڕە هەژارە چی بکا بەڕای جەنابت؟ وەڵا ئیدی چی بکا ئێستا کۆمەڵگایەکەی مە ئاوایە هیچ شتێکی لە دەست نایەتن. باشە جەنابت هاوسەرگیرت کردووە؟ نەخێر. باشە ئەگەر کوڕێکی هەژار بێتە داوای جەنابت خۆشتی بوێ؟ خۆشەویستیەکەی خۆی بە هەموو نەوعەکان لە بۆ جەنابت بسەلمێنێت کە ئەو کوڕە حەقیقەتەن جەنابتی خۆش دەوێت بەڵام هەژارە و پارەی نییە ئامادەی شوی پێ بکەی؟ بەڵێ چونکە ئەو خۆشەویستیە بەم دەبەخشیتن لەوانەیە کوڕێکی دەوڵەمەند بەم نەبەخشیتن و دەشتوانین بەیەکەوە یانی هەوڵ بدەین ژیانێکی خۆش دابین بکەین پێکەوە. یانی یانی ئەوە تەنها قسەیە لەبەردەم کامێرا دەیکەی یاخود بۆ نمونە دەیسەلمێنی؟ نا نا دەیسەلمێنم و بەخۆشم ئەم جار وام گوتیان یانی پارە خۆشەویستی ناکڕیتن. چی بکەین تاوەکو خۆشەویستی لەناو بەرژەوەندی دنیایی دەربهێنین، خۆشەویستی وەکو خۆی پێشکەش بەو کەسانە بکەین کە خۆشمان دەوێن؟ باش بین لەگەڵ یەک یانی لە پێناو بەرژەوەندی لەگەڵ خۆشەویستی نەکەین و هەر کەسێک هات داوای لێکردین بە شێوەیەکی ناشرین جوابی نەدەینەوە و بە شێوەیەک جوابی بدەینەوە کە هەست بە شەرمەزاری خۆی نەکاتن. کۆتا قسەت چی بەو کەسانە دەڵێی کە خۆشت دەوێن، دایکت، برات، هەر کەسێک بێ؟ چۆن خۆشەویستیەکەی خۆتیان بۆ دەردەبڕی؟ زۆرم خۆش دەوێن ئیشاڵا هەر لە ژیانم دەمینێن ئەوان باوەنەوە سەربەرزم ئەمن. خۆشەویستی هەمیشە لەلای هونەرمەندەکان جیاوازترە باشە فۆرمێکی تری هەیە ئەمڕۆش ڕۆژی خۆشەویستیە چاردەی دوو ڤالانتاین ئێمە لەم ڕۆژەدا خۆشەویستی خۆمان دووپات دەکەینەوە وەکو هونەرمەندێک دەمەوێ ڕێی جەنابت بزانم ئایا خۆشەویستی پێویستی بە ڕۆژ و بە کات و سات هەیە؟ بەچی پێویستی بە پێویستی بە ڕۆژ و بە کات و سات هەیە کە بۆی دیاری بکرێت؟ تەبعەن یانی هەموو هەموو کاتێک پێویستی بە خۆشەویستی هەیە هەموو خۆشەویستیەکیش یانی پێویستی بە تەرخان کردنی کات هەیە یانی گرێدرای یەکە و شەرتیش نییە تو خۆشەویستیت ئیلا بۆ ڕەگەزی بەرامبەر بێت بۆ نیشتیمانت بۆ داک و بابت بۆ برادەرت بۆ کەسوکارت بەڵام ئەو ڕۆژە گرێدراوە بە couple یانی دوو کەس کە یەکتریان خۆش بوێت بۆ یانی ژیانێکی تر مەسەلەن بۆ خێزان پێکهێنان ئەو ڕۆژە زیاتر بۆ ئەوەیە ئەگەر نە هەموو ڕۆژێک ڕۆژی خۆشەویستیە بەڵام چاردەی دوو ینی تایبەتمەندیەکەی ئەوەیە مەسەلەن لە بینی کچ و کوڕێکە زیاتر هەمیشە بینی ژن و مردیش بەکاردێت یانی ئەو شتە کەمتر بەکاردێت کەمتر بەکاردێت زیاتر لە ناو گەنجەکان مەسەلەن کچەکان لۆ خۆیان پۆز بۆی لێت دەن قلی دوسێ گولی لۆ دەبات ئەوەیە مەوزوعەکە زیاتر. یانی ئەگەر گوڵت لەبۆ بینی دەبی پۆزی لێ لەلای من هەموو ڕۆژێک ڕۆژی خۆشەویستیە بەڵام چاردەی دوو ڕۆژی دوو کەسە کە مەسەلەن. یەکتریان خۆش بوێت یانی کە بەرنامەی ئەوەیان هەبێت ژیانی هاوسەرگیری پێک بێنن. هونەرمەندەکان هەمیشە حساسیان ناسکترە زووتر درک بە بابەتەکانەوە دەکەن بابەتێک هەیە هەر سەبارەت بە قوڵتر و بەڵێ زووتر و قوڵتر زۆر باشە ئێستادا دەبینین خۆشەویستی کاڵ بۆتەوە ئەو خۆشەویستی سەردەمی زوو. زانی خۆشەویستی کاڵ نەبۆتەوە یانی وەسائیل زیادی کردیە یانی مەسەلەن تەتەوراتی دنیا هەندێک شت یانی لاوەکی پیشان دەدات تێدەگەی ئەگەر نە خۆشەویستی هەر هەیە کاڵیش نابێتەوە و بەڕای من ینی هەموو کات و ساتێک خۆشەویستی لە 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 ڕەنگی تۆخی خۆیدا هیچ کاتێک کاڵ نابێتەوە. وەکو هونەرمەندێک قسە دەکەی جەنابت زۆر باشە بەڵام کەسانێک پێیان وایە کەسی ئاسایی ناو کۆمەڵگایدا دەڵێن خۆشەویستی جاران نەماوە خۆشەویستی کاڵ بۆتەوە. نەماوە بەڵێ ئەوانە ئەو کەسانە وا دەڵێن کە مەسەلەن هێشتا کامل نین یانی لە عەقڵ و لە ژیاندا کامل نین بەڵێ ئەوە یانی ئەو کەسانە وا دەڵێن. باشە جاران خۆشەویستی دە ساڵ 15 ساڵی دەخایاند بۆ نمونە کەسێک کە کەسێکی خۆش دەویست ئێستاش ئەو خۆشەویستیە ماوە؟ تەبعەن هەیە ئەمن کەس کەس دەناسم کەسی زۆر نزیک دەناسم دە ساڵ هەیە یعنی لەگەڵ کەسێکە و یەکتریان خۆش دەوێت و ڕەنگە هەندێک زروف و ئەوە پێک نەگەیشت بن بەڵام هەیە ئێستاش هەیە ئێستاش بەڵێ ئەو نمونەم دیتیە من زۆر بەڵێ. باشە بەیەک گەیشتوون ئەو ئەو نمونەی کە جەنابتی باس دەکەی؟ هەر لە social media بەڵاو بووە 15 ساڵ لەگەر یەک بوون گەیشتن بە یەکیش لەو لەو چەند ڕۆژە لەو هەفتەیەدا. دەگمەنە بۆ نمونە نمونەیەکی وا هەیە. ئاخر زانی ئەتوو لە ناو هەموو شتێکدا یانی کو بڵێی دەبینی پێک نەگەیشتن هەیە ئەوە شتێک نییە پەیوەندی بە خۆشەویستیەوە هەبێت یانی. ئەوەیە مەسەلەکە پێک نەگەیشتن یانی ئەوە نییە نازانم ڕەنگە هەندێک هۆی تکە هەبیت. کەسانێک هەن دەڵێن خۆشەویستی ئێستا یەکەمین شت بەستراوەتەوە بە بەرژەوەندی دنیایی. ژیان بەرژەوەندیە ژیان بەرژەوەندیە بەرژەوەندی باش هەیە و خراپیش هەیە من بەرژەوەندیەکم لەگەڵ تۆ هەبێت تۆ بەرژەوەندیت لەگەڵ من هەبوو هاتیە لای من منیش ئەو بەرژەوەندیەی تو قبوڵ دەکەم بەو جۆرەی کە منیش پیشان دەدرێم. تۆش من پیشان دەدەیت یانی ژیان بەرژەوەندیە بەڵام دەبێت لەسەر ئەساسی باشی بێت یانی بەرژەوەندیەکی باش. باشە زۆربەی ئەو چیڕۆکانەی کە لە ئێستادا گوێمان لێ دەبێت بۆ نمونە کەسێک کەسێکی خۆش دەوێت سەرەتا بە خۆشەویستی دەست پێ دەکات بەڵام کۆتاییەکی ناخۆشی هەیە کارەساتی لێ ئەوە لێک دەکەوێتەوە. تێنەگەیشتنە ئەوە شتێکی زۆر نۆرماڵە لێک تێنەگەیشتن هەیە ئەوە لێک تێنەگەیشتنە یان مەسەلەن دەبینی حاڵی نەبوونە لە خۆشەویستی بەڵێ. چی بکەن تاوەکو حاڵی ببن لە خۆشەویستی؟ زانی خۆشەویستی ئەساسترین شتی ڕێزە یانی ئەگەر دوو کەس بیانەوێت خۆشەویستیەکی ڕاست و دروست دەبێت پێش هەموو شتێک ڕێز و درۆ لە بەینی یەکتری نەبێت هەموو شتێک شەفاف بێت لای یەکتر. چ قسەیەکت هەیە لەو ڕۆژە چی بە خۆشەویستەکانت دەڵێی؟ وەڵاهی ئینشەڵا یانی ئەوانەی کە یەکتریان خۆش دەوێت پێک دەگەن لە کۆتا گوڵی سوور کە بە یەکتری دەبەخشن لەو ڕۆژە بێت کە ژیانی هاوسەرگیری لەگەڵ یەک پێک دێنن چونکە خۆشەویستی جوانترین شتی کۆتایەکەیتی کە پێک بگەن. بەو دەنگە نازدارە و بازەت یەک کۆپلەمان لە گۆرانیەکانی خۆت پێشکەش بکە. ئۆکەی. من هەمیشە تۆم دەوێ دەرمانم بی تۆ نابێ ببە میوانم شەوێ با سانتی خەوم لێ بکەوێ یار وەرە لەم نوری چاوانم وەرە لەم ڕوحی ڕەوانم هەر تۆی ئارامی گیانم بێ تۆ نامەوێ ژیانم نا. دەمەوێت بزانم کەسانێک هەن خۆشەویستی تەنها لە نێوان دوو ڕەگەزدا دەبینن، ئایا خۆشەویستی تەنها کچێک بۆ کوڕێک دەبێ هەیبێ یاخود بە پێچەوانەوە؟ نا یانی وشەی خۆشەویستی خۆی لە خۆیان شتێکی زۆر لەوە گەورەترە کە ئێمە وشەکە بەرتەسک بکەینەوە لەوەی کە پەیوەندیەکی نێوان کوڕێک و کچێک بێت. یانی ژیان هەمووی بریتە لە خۆشەویستی و نابێ یانی لە تەنها یەک ڕۆژ بیری ئەوە بکەینەوە کە خۆشەویستی خۆمان دەرببڕین هەموو ڕۆژێک هەر ڕۆژی خۆشەویستی و خۆشەویستیمان بێ بۆ هەموو شتێکە بێ بۆ هەموو کەسێکە بێ تەنانەت بۆ ئاژەڵ بۆ سروشت بۆ هەموو شتێک ئیتر. کەسانی ئەو سەردەمە بە تایبەت گەنجەکان وان؟ بەڕای من پێویستە یەکەم جار لە پەروەردەکردنەوە دەست پێ بکەین کە فێر بکرێن کە یەکترمان لەوە زیاتر خۆش بوێ کە. ئێستا هەیە و یانی هەموو شتێکی دەوروبەری خۆمان خۆش بوێ تاوەکو یانی تۆزێ بە هیواتر بین لەبەرەی ئەوەی منی بینم ئێستا زیاتر خەڵک بێ هیوایە لە ژیان ئەگەر بەڕای من ئەگەر focus زیاتر یانی تەرکیز بکەینە سەر خۆشەویستی لەوانەیە هیواش زیاتر بێت و گەنجەکان سەرکەوتووتر بن لەوانەیە خۆ ئەوەی کە ئێستا هەیە بۆ نمونە من لە زانکۆم خۆشەویستی بۆ خوێندنمان نییە، خۆشەویستی بۆ هەوڵدانمان نییە، بۆ داهاتوو، بۆ وڵات، بۆ ئەو شتانەمان نییە. باشە چی وای کردووە کە گەنج لە ئێستادا هەر ئینتیمای نەماوە ئەسڵەن؟ من هەموو هۆکارەکەی گەڕێنم بۆی کە ئەبێ لە سەرەتاوە پەروەردە بکرێین، فێر بکرێین لەسەرەوەی کە یەکترمان خۆش بوێ، بوارەکەی خۆمان خۆش بوێ، خوێندن هەموو بوارێک هەر خۆشە، هەموو بوارێک هی ئەوەیە کە خۆشت بوێ نەک تەنیا بۆ نمونە خوێندن ئێستا لێرەیە تەنیا لە دوسێ بواری تایبەتە بەرتەسک کراوەتەوە کە ئێمە ئەبێ حەزمان هەموو کەسێ حەزی لێ بێ بڕات بۆ ئەو بوارانە ئیتر خۆشەویستی لەویا بینمەوە کە هەموو شتێکت خۆش بوێ ئەوەی کە خوا بۆت پێتی ئەدا بێ خۆشت بوێ. ئێمە واین؟ نازانم من شەخسی خۆم وام ئەگەر خوا شتێکم باتێ بە ئەکیدی خۆشم ئەوێ ئەگەر بچوکترین شتیش بێ. کەسانێک هەن خۆشەویستی خۆیان تەنها بە قسە دەردەبڕن، ئایا خۆشەویستی جگە لەوەی کە بە قسە دەردەبڕدرێت دەبێت چۆن دەرببڕدرێت بۆ ئەو کەسانەی کە خۆشمان دەوێن، بۆ ئەو شتانەی کە قەدریان هەیە لە لامان؟ ڕاستی خۆشەویستی ڕاستە یانی بەشێکی ئەکەوێتە سەرەوەی کە تۆ بە قسەش دەری ببڕی لە برێن جار پێویستە کاکە بە کەسی بیری کەسی بەرامبەر بخیتەوە کە خۆشتەوێ بەڵام زیاتریش ئەبێ بە کردار بیسەلمێنین کە خۆ یەکترمان خۆشەوێ کە هەموو شتێکی دەوروبەری خۆمان خۆشەوێ بۆ نمونە ئەگەر تۆ بەیانیان هەڵسی بە ڕووی کەسێکا پێ نەکەنی کە خۆشت ئەوێ یانی ئەوە هیچ ئیسفادەی نییە کە تۆ هەفتەی جارە پێ بڵێ خۆشت هەموو ڕۆژێ هەڵسە بە ڕوویا پێ بۆ نمونە دایک و باوکی خۆتە بە ڕوویا پێ بکەنە یانی ئەوە ئەوەش هەر بەشێکە لە خۆشەویستی. ئێمە بەیانیان کە لە خەو هەڵدەستین بە پێچەوانەی قسەی جەنابتەوە هەموومان تۆڕەین. ڕاستە لێرە زۆربەی خەڵک توڕەیە من خۆم زۆر حەزم لەوەیە کە یانی ڕوومان خۆش بێ کە بۆ نمونە ڕۆیتە شوێنێ ڕۆیتە دایرێ ڕۆیتە زانکۆ خەڵک بە ڕووتا پێ بکەنێ زۆر خۆشە یانی هەر خۆت حەزت لێ ئەو ڕۆژە ئەو ئەت بخوێنی کە دێ بۆ زانکۆ حەزەکەی قسە لەگەڵ ئەو کەسە بکەی کە بە ڕووتا پێ ئەکەنێ. جەنابت وای؟ وەڵاهی من تا ڕادەیەکی زۆر ئەرەوەڵا. یانی بۆ نموونە بەیانیان کە لە خەو هەڵدەستی ئەگەر لە شەودا کێشەیەکیشت هەبێ بەدەم ئەو کەسانەی کە هاوڕێتن ئەوانەی کە لە دەوروبەرتن کێشەکەی خۆت زاڵ دەبێ لەسەرت؟ یاخود هەر یانی کەسێکی ئاسایی و بەدەمیانەوە پێ دەکەنی؟ بەڕای من کێشە ئەبێ هەر لەو شوێنەیا بمێنێتەوە کە کێشەکەت هەیە، کێشەی ماڵەوە نابێ بێتە شوێنی دەرەوە. ئەگەر بێمە ئێرە عەفوم دەکەی؟ داوای لێبوردن دەکەم. باشە ئێستا کەسانێک هەن دەڵێن ئەو خۆشەویستیەی کە جاران هەبوو کە درێژخایەن بوو کە تۆخ بوو بۆ نمونە کەسێک لە پێناوی کەسێک دەماوە لەگەڵی کورتتر بۆتەوە کاڵتر بۆتەوە خۆشەویستی ئێستا سەرەتا بە خۆشەویستی دەست پێ دەکات بەڵام کۆتاییەکی ناخۆشی هەیە هۆکارەکەی ئەمە چیە؟ یانی مەبەست ئەوەیە خۆشەویستی نێوان دوو کەس بۆ کچ و کوڕێک کە کۆتاییەکانی ناخۆشە. وەڵاهی من ناز ناتوانم یانی بڵێم چونکە هەر کەسە و لەوانەیە زروفێکی خۆی هەبێ بۆ خۆشەویستی هەر کەسە و پێناسەیەکی خۆی هەیە بۆ خۆشەویستی لەوانەیە لای من وابێ کە خۆشەویستی بریتییە لەوەی کە وەفات بۆ ئەو کەسە هەبێ کە ئینتیمات بۆی هەبێ کە لە خۆت زیاتر گرنگی پێ بدەی و خۆشت بوێ وانییە بەڵام لەوانەیە لای کەسێکی تر وا نەبێ ئیتر ئەوەی کە جیابنەوە کەوێتە سەر خۆیان کە لەسەر جی جیابنەوە وانییە؟ دەست خۆشبی سڵاوت لێبێت بدێمە لای جەنابت. ڤالانتاین، چاردەی دوو، خۆشەویستی لەو ڕۆژەدا قەتیس کراوە، ئەی ڕۆژەکانی تر؟ ئەگەر لەم ڕۆژەدا ئێمە خۆشەویستی خۆمان دەرببڕین، ڕۆژەکانی تر دەبێ بەبێ خۆشەویستی بڕوات؟ لەلایەن خۆمەوە نازانم هیچ باوەڕم بەو ڕۆژە نییە، یانی یەک ڕۆژ لە بۆ خۆشەویستی دابندرێ و و هەر یانی شتەکە شتەکی ڕەمزییە و عادەتە و لەناو خەڵکەکە بڵاوە چاردەی دوو، گەرنا یەک بۆ خۆم نازانم ئەو ڕۆژەم لە. باشە یانی بەڕای جەنابت ئێمە لە تەقلید دا زۆر ئازاین تەنها بابەتەکە یانی تەقلیدی ئەو کەسانەیە کە لە وڵاتەکانی دەرەوەن بۆ نمونە خۆشەویستی ڕەنگە لە لای ئەوان زیاتر بێت بەراورد بە ئێمە ئێمە تەنها ئەوەمان تەقلید کردۆتەوە بەس. هەر ئەوەیە چونکە باوەڕ ناکەم یانی ئەوە پەیوەندی بە ئێمەوە بێت تەقلیدێکی دەرەوەی ڕۆژی ڤالانتاین بۆ کورد نازانم. باشە بەڵام لاسازدا لاسازدا خۆشەویستی هەیە خۆشەویستی هەیە و دەشبێ هەبێ لە نێوان هەموو کەسێک ئێمە دەبێ ژیانمان خۆش بوێت چونکە ئێمە سەرەتا گەر ژیانمان خۆش نەوێت ڕەنگە نەتوانین بەردەوام بین. خۆشەویستی خۆی هەر هەیە و عەینەن یانی قسەی جەنابیشت پێویست ناکا لە یەک ڕۆژ کۆ بکرێتەوە و بۆنەی لە بۆ بکرێ و ئەو شتانە هەموو ڕۆژێک دەتوانی خۆشەویستی خۆت دەربڕی لە بۆ ئەو کەسانەی کە خۆشت دەوێ. باشە جەنابت خۆشەویستی خۆت چۆن بۆ ئەو کەسانە دەردەبڕی کە قەدریان هەیە لەلات؟ ئەکید بە کردار تەنها بە قسە نا گرینگی پێدانیان و یەکەمیان خۆشەویستی خۆشەویستی خێزانم ئەوە لە سەرووی هەموو شتێکە دایک و باوکم و بە کردار بۆیان دەسەلمێنم گوێڕایەڵیانم. باشە باشە با تۆزێک ڕاشکاو بین لەگەڵ یەکتری کچانێک هەن ئەگەر کوڕێک بۆ نمونە داوای خۆشەویستیان لێ بکات بگرە نەک بە ناشیرنی جوابی دەدەنەوە ڕەنگە سەرزەنشتیشی بکەن لە لای هاوڕێکانی تریش ناشیرنی بکەن ئەی هۆکاری ئەمە چیە بە ڕای ئێوە وەکو دوو کچ؟ وەڵایی لە کەسێکەوە بۆ کەسێکی تر دەگۆڕێ یانی نازانم ئێستا لەلایەن خۆمەوە کەسێکم بەدڵ نەبێ یانی بە شێوەیەکی جوان ڕەتی دەکەیەوە بەس لە کچێکەوە بۆ کچێکی تر ئەگەر بگۆڕێ نازانم هۆکار چییە بەو شێوەیە. کەس ئەمڕۆ خۆشەویستی خۆی بۆتان دەربڕیوە؟ ئەمڕۆ بەڵێ باوکم. باوکت. بەڵێ. چۆن دەریبڕی؟ یانی بە ڕوویەکی خۆشەوە منی هێنایە دەوام قسەمان کرد یانی بەو شێوەیە یانی ئێمە هەموو ڕۆژێکمان هەر ئەو هەیە یانی ئەو ڕۆژێکی تایبەت نەبوو بڵێم پیرۆزبایەک شتێک بێت چونکە باوەڕم بەو ڕۆژە نییە زۆر. زۆر باشە کێ خۆشەویستترین کەسە لە لای جەنابت؟ ئەکید خێزانەکەم. خێزانەکەت. خۆشەویستی خۆتیان چۆن بۆ دەردەبڕی؟ هەر وەکو باسم کرد گوێڕایەڵیان دەبم گرنگیان پێ دەدەم و هەوڵ دەدەم یانی داهاتوویەکی باش بۆ خۆم بنیات بنێم پێم یانی سەر بەرز بن بە من و ئەو شتانە. بە کەست گۆتیە خۆشم ناوێ و ڕقم لێت دەبیتەوە؟ ڕاستەوخۆ؟ بەڵێ. نا تەنها خۆم لێ خۆم لێ دوور گرتووە و هەر ئەوەندە بە شێوەیەکی جوان. باش باش سوپاستان دەکەم کۆتا ڕستەی هوردووکتانم دەوێ سەبارەت بە خۆشەویستی با واز لە ڕۆژەکە بێنین خۆشەویستی لە ناو دوو بازنە خۆشەویستی چییە؟ ئا ژیانێک ئەگەر خۆشەویستی تێدا نەبێت ماناکەی چییە؟ ئەکید ژیان بەبێ خۆشەویستی نابێ و ناشکرێ خۆشەویستی تەنها کورت کەینەوە لە بەینی کچ و کوڕ خۆشەویستی یانی بۆ وڵات بۆ خوێندنەکەت بۆ ئەو پیشەی کە هەتە و تەواو. کۆتا ڕستەی جەنابت سەبارەت بە خۆشەویستی، لە لای جەنابت ئەگەر ژیان خۆشەویستی تێدا نەبوو چی دەگەینە بە یەک ڕستە؟ ژیان خۆشەویستی تیا نەبێ بڕوا ناکەم ژیان ئەسڵەن وجودی بمێنێ بێ خۆشەویستی و خۆشەویستی بۆ من هیوایە یانی بڕوا ناکەم هیچ هیچ شتێک کە ئەو ڕۆتینێک کە ئێستا هەمانە بێ خۆشەویستی بەردەوام بێ. باشە بە کورتی بە کێ دەڵێی خۆشم دەوێی؟ دایکم. حەزرەتی مەحوی دەفەرموێت، لە خۆم و لەو کەسە خۆشم دەوێت و خۆشی دەوێم، خودایە خۆش ببی تۆ، تۆ ببی خودایە خۆش. ئەمڕۆ ڕۆژی خۆشەویستی بوو و کچان و کوڕان، خێزان بەگشتی خۆشەویستی خۆیان بۆ کەسانەی کە خۆشیان دەوێت، وڵاتەکەیان، ئەو شوێنەی کە تێیدا دەژین، ماڵەکەیان، ئەو کەسانەی کە بەهایان هەیە لەلایان، خۆشەویستی خۆیان دووپات کردەوە و قسانێکیان کرد جیاوازتر بوو لە قسەی هەموو ڕۆژەکانی تر. وتیان ژیان بەبێ خۆشەویستی مانای نییە. مرۆڤ لە سەرەتاوە بە خۆشەویستی دروست بووە و خۆشەویستیش وابەستە نەکراوە تەنها بە ڕۆژێک. بگرە هەموو چرکە و ساتەکانی ژیانمان دەبێ پڕ و لێوان لێو بێ لە خۆشەویستی و هەر بەو بۆنەیەوە ڕۆژی خۆشەویستیان لە یەکتری پیرۆز کرد و کچانێک و کوڕانێک هەبوون کە ئەو ڕۆژەیان بە گوڵ گۆڕینەوە لەگەڵ یەکتری بەڕێ کرد. ئەمنیش ئەزوەر ئیبراهیمم لێرەوە پێشەوەی کۆتایی بە بەرنامەکە بێنم پێتان دەڵێم یەکتریتان خۆش بوێت. ژیان کورتە، ڕەنگە بەوە ڕانەگەین کە ئەو کەسانەی کە زویر بوونە لێمان ئاشتیان بکەینەوە. هەمووتانم خۆش دەوێت، ئێوەش یەکتریتان خۆش بوێ. خواتان لەگەڵ.